بەردەوامی قەیرانی دارایی و دواکەوتنی مووچەی فەرمانبەران، هەر بە تەنیا کاری نەکردووەتە سەر چۆنێتی ژیان و گوزەرانی فەرمانبەران و هاوڵاتیان، بەڵکو کاریگەری قەیرانەکە بازاڕی کڕین و فرۆشتنی زیاتر لاواز کردووە، کاسبکارانیش باس لەوە دەکەن، بەردەوامی قەیرانی دارایی و ئابووری، ژیان و گوزەرانی کاسبکارانیشی ڕووبەڕووی ئاستەنگ کردووەتەوە، وەک خۆیان باسی لێوە دەکەن، تەنیا لە کاتی دابەشکردنی مووچەی فەرمانبەران، بازاڕەکان تا ڕادەیەک بوژانەوە بەخۆوە دەبینێ. بە دابەشکردنی مووچە ئەو ڕۆژە تۆزێ بازاڕ جوڵەی تێ ئەکەوێ، بەڵام دوای ئەوە کە خەڵک ئەو مووچەی کە وەریئەگرێ بەشی خۆی ناکا، یانی بە پێی پێویستی بەکاری ئێنێ. مووچەکە بە شێوە ناکا تاوەکو بتوانێ شتێک زۆر پێویستی پێ نەبێ لە بازاڕەکەیا و شتێک زۆر پێویست نەبێ کابرا نایکڕێ. بەوەنەی ئەم ئاوارانەوە هاتبوو تۆزێ بازاڕمان فەرقی کردبوو، بەڵام ئێستا بە حوکمی ئەوەی ئەو ناوچانە ئازاد دەکرێت و ئەوانیش ئەگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان بازاڕمان تەواو کز بووە. بن تەئسیری هەیە تۆ کەسێک ئەوەی کە کرێکارە بێ لەو بازاڕە قوتی ڕۆژانەی لەسەر ئەو 25 هەزارە بێ کە پای کردووە ئەمە زووتر ئەکەوێ لەو کەسێک کە 800 هەزاری هەیە ملیۆنێکی هەیە دوو ملیۆنی هەیە یاخود مامۆستایەکە یا شتێک ئێستا نیوەی مووچە تەئسیری کردووە لەو بەڵام زیاتر لە کرێکارەکە لە خەڵکە کاسبەکە لە دوکانارەکە من وەکو خۆم مامۆسایەکیشم لەوانەیە هەوڵ بدەم قوتەکەم بەرامبەر 400 هەزاری مانگانە خەرجی بکەم نەک زیاتر پێ ڕابکێشم ئەم قەیرانەدارە تەنانەت بە دەوڵەمەنێکیشەوە دیارە بە مقاولێکەوە دیارە بە مهندیسێکەوە دیارە یانی هەر لەسەر من و تۆ نییە لەسەر هەموو خەڵکەکە دیارە. بەهۆی قەیرانەکانی هەرێمەوە ناهاوسەنگی لە نێوان بازاڕ و خستنەڕوو لەگەڵ داهاتی تاکەکەس دروست بووە، بەجۆرێ هاوڵاتیان ناتوانن بەپێی خواستیان وەک پێویست پێداویستیەکانیان دابین بکەن، هاوڵاتیان و پیشەوەران لە بازاڕەکاندا وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن بۆ دەربازبوونی ئەم هەرێمە لەم بارودۆخە نالەبارەی دارایی و ئابووری چاویان لە هەنگاوەکانی حکوومەتی هەرێمە کە پلانی گونجاو دابنێن و ئابووری هەرێمی کوردستان بەرەو پێشەوە ببرێن و کۆتایی بەم بارودۆخە چەقبەستووەی دارای بهێنرێ کە ماوەی چەند ساڵێکە کوردستان و ناوچەکەی پێدا تێپەڕ دەبێت و هەوڵی دۆزینەوەی سەرچاوەی زیاتر بدرێ لە پێناو گەشانەوەی سێکتەرە جیاجیاکانی ئابووری لە کوردستان و باشتربوونی بژێوی ژیانی هاوڵاتیان و مووچەخۆرانی کوردستان. ئاکۆ ئەمین، کوردسات نیوز، قەزای سەیدسادق.